دەست بکەین. هاورێکی ڕەش بەسەر ئێمەوەیە سالۆمێ. پێویستە بە پەلەکارێک بکەین. من دڵنیام جۆفانکە هەمان بۆ چوونی منی هەیە. سانتە سەرا بەڵکو بە ئاهەنگی ئەو سێبووکو زاوایە ئەو بەڵایە لە ئێمە دوور بخاتەوە. بەی سالۆمێ، ئەو پەتە بسووتێنە، بەڵام شتێک هەیە لە بیرت نەچێت. بە ئەو پەڕی هێز و بڕوا بە خۆت، ئەو پەڕوە ئاویێ دەستت بسووتێنە. ئەگەر کوانەکەیت هیچ سوودێکی نابێت. ئێستە بڕۆ ئەو کارە بکە سالۆمێ. چی ڕووی داوە باوکە؟ وامزانی ئەمشەو لە لای جۆفانکە دەمێنیتەوە. ویستم، بەڵام ئەو ئارام بووە و خەوی دەکەوت. تۆ دەتەوێ بڕۆی؟ پێم وابێ ئێستا درەنگە بۆی بچی بۆ لای مەلاڕی بۆ. من بەڵێنم بە ڤانیا و عەشرەتەکەی داوەکە لێرە بمێنمەوە. لەبەرەوە بەڵێنەکەم دەبەمە سەر، هەرگیز درۆ ناکەم. لە ڕاستیدا من سەرسامم بەوەی تۆ یارمەتی خەڵک دەدەیت. تۆ زۆر دڵسۆزی بۆ خەڵک. لەوانەیە ئەمە لەو باوەڕە سەرچاوەی گرتبێت باوکە. بەڵێ، یارمەتی خەڵک دەدەم و ئەوەش لە باوەڕەکەمەوە سەرچاوە دەگرێ. تەماشا بکە کێ لێرەیە. تۆ ئەم شوێنەت زۆر بەباشی لەبیرە. دڵنیام بیر نەچووەتەوە کە دوایین جار ئێمە لێرە بووین. هەر ڕۆژێک کە من لێرەوە تێدەپەڕم، ڕقم لە خۆم دێت کە هاتم بۆ ئێرە. زیادە ڕەوی مەکە. دەزانم حەز دەکەیت بێتەوە بۆ ئێرە، بۆیە ئێستەش لێرەیت. تۆ شێتی رۆدریگۆ، هیچ لە نێوان من و تۆدا ڕوو نادات. دڵنیابە هیچ ڕوو نادات؟ ئەی بۆچی هاتویت؟ ئەوە چییە؟ بەو شێوەیە تۆ واز لە خۆم لە مێردەکەم دەهێنی، ئەوە ڕاستەقینەیە. زێرا، ئەمە بە بەو ئیتر چاوەڕێی هیچی دیکە مەکە. پێت وایە ئەمە نرخی تۆ بێت؟ نا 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 نا. چی بوو سپاسیان؟ هێشتا پەڕۆ کۆنت فڕە نەداوە؟ شتێکی قێزە و ناگەر من لە جێی تۆ بوومایە فڕەم دەدا. لیدە من با فڕەی دەم بۆت. ئەوە چی دەکەی؟ فڕەی دەیترەوە چییە؟ جوانی بەدەستەوە. مەبەستە چییە؟ تۆ چیت بەسەر هاتووە ها؟ من نازانم تۆ بۆ ئەوە ئەندەوەت بەلاوە گرینگە. تەنانەت دوای ئەو هەموو شتێک کە ڕوویدا، باوکت خەریک بوو بەهۆی فێڵی و نەفرەتیانەوە بمرێت. ئێستا تۆ لێرە دانیشتووی بەم پارچە پەڕۆیە، دەتەوێت ڕێز لە ناوی ئەو بنێیت؟ ئەی سپاسیان، تۆ زۆر ساویلکەی. ئەرێ، لەوانەیە من ساویلکە بم. بەڵام تۆ نازانیت کە ئەمە چ مانایەکی دەگەیەنێت بۆ من. تۆ نازانیت هەستی من لێرە چۆنە. تکایە باسی شتێک مەکە کە هیچ شتێکی نەنازانی. تکار لێ دەکەم ئەو شتێکە پەیوەندی بە تۆوە نییە، هیچ باسێکی لەسەر نەکەی. ببوورە، نەمی سوکایەتی پێ بکەم. من نامەوێت تۆ خۆت بەشتە بێمانایی چارەنووسەوە سەرقاڵ بکەیت. من وامزانی تۆ بۆچوونەکەت هەڵەیە. هەڵەیە. شەوێکی شاد. بەئێمە دەور دراوە. سالۆمێ دەبێت ئەو پەڕۆیە بسووتێنێت کە پڕە لە ئاماژەی خراپ. ئەو پەڕۆیە فڕە ناو ئاگرەکەوە سالۆمێ. ئەو ناوە خاوێنکەرەوە کە بووەتە مایەی ئازار بۆ تۆ کچە شیرینەکەم. ئەو شتە فڕێدا.
بالو بلای رزگارت بیت او چیا؟ او نهین یبو کل نیوان هر دکتان دابو او همایه که همو کس باسی دکات بیدر او دستی جوناس بیدر او دستی اما پروه که اما چار نوستا نه تو پدوای بمباز نه و هینا و تو حزیم ل ناو دچت و بیر دکی و بازم لب نه رودریگو و چی دچت ها تو او کارت کرد یست دست دریجیم بکی تسر من تو دن اسم و لبروی تو وک براز بون دکی باشه و تو دزانید که من آمادم چی با تو بکم بلام بمشه و باشتر نیا که خود راضی بید پیدوه ده توانی با چوی بروی بازم لبینه تو بک برازی ده پاس کاملی نکن ندیوه بدا خواه من اوام نبینی و سر و کز لوانه لگل فینکا ده لنو دوارک ده بین پندک پشو بده توش برو پدوه زور ازایت ناتوانی لدست من در چیت ام شو تو با من دبید با هیچ شوینه که کش ناروید هستا سر پی رودریگو وازم لبنه هرچه که بتوه دادمه زیر هرچه که بتوه تو چیت دوه تکه وازم لبنه تکه لده کم رودریگو منی نیکا هاوار نکی دنا مرده کد ده کوجم خود دزنیم نو کاره دکم سبین چاورای تو دکم همو خشلکانم با بینا اگر ده توی خیلکت نزنن که من دوستی تو بو اگر در بچی دکیت باشا تکلی دکم منی نیکا تکادکم عزیزکم سپینه لنزی چی مالی خومانا چاورد دکم لبیرد نچه باشا تنانت فیشه که کش نیتوانی او تیه بگه ینید نازانم بو هشتا پیوایه که او برالایه بیتاوانه پوری چایی کت بخواه با کمیگ آرامت بکتو سباستیان چون او یاری آگرین لو شوینه او دا کوت سرزوی او رکوت بو پوری رکوت یکی نویس رو بلام سباسته نایوی بزانی تنانت امل دروی ریکوتا نلید باورم باو چی رو کنی چار نوسا منی تر نازانم باور با چی بکم من نازانم باور بکم یان نا او دو افرت دیانوی خیزانکم پشیوینن من حال دادم نهیالم بلام نتوانم ام اشتیکی زور عشق رایا هر روژی کتی دا پر زیاتر باور دکم تاکر ریگه بو اوی رزگار من بیدلیان اوی که او تایفه ایره بجی بیلن باو شیوه واز لخیزانی دومینی گست دهینن ای سالا مو برمنیش هر پیم وابو که رافائل لگل او جنتی و توشی کشه یا بلا من لحالا دابو تنانه دگر بیان خینه نو اشکو تیکا و بردوام دبن لشیواندنی خیزانه که یما تاک رگا و یک حمویان بمردوی ببینین زور بده خواهم که جوفان که امرو لما لوان نیا خوش اکی زور نخوش بو او مالا ببیده اکم زور نمویا من پیم و تی
بلام تو سور بوی لوی که لیره بخوی ایره مال یمه ده پسکا هشتک روب داد ایره چقی جیان یمه هر وکو ده کموتی ونیا ایوه دارم باشه وی بیر بکی تواکات هاو سرگیری من کر سالومه بس سیتی جونست.